چونکە کاتێک لە دوای ڕوخانی خلافەتی ئیسلامی کە کەوتا خلافەت عوسمانیەکان بوون کاتێ سەیری تاپۆی ڕەشی عوسمانیەکان دەکەی یان سەیری نوسراوە فەرمیەکانیان دەکەی بە ساڵی هیجری نوسراوە کە ئیسلامیە ساڵێکی عالەمیە بۆ هەموو موسڵمانانە خەڵکی دەڵێ وڵاوە عەرەبیە نا هی هەموو موسڵمانانە ئەینا خۆ لە تورک عەسەبیتر نییە تەعەسوبن تورک دەمارجیریان زۆرە لە خۆیان بۆ لەوە هەموو حیسابو کەس ناکەن کەچی لە نوسراوە فەرمیەکانیاندا ساڵی هیجری نوسراوە چکە دەسەڵاتدارەکانیان ئەو کات موسڵمان و ڕێکوپێک بوون بەڵێ ساڵی زاینی سەپێنراوە دوای ئەوەی کە بەریتانیا و فەڕەنسای داگیرکەر هاتن وڵاتەکانیان داگیر کرد ئەو ساڵەیان سەپان ئەینا ساڵی زاینی هیچ پەیوەندی بە کورد و ئیسلامەوە نییە ئەی توخواتۆ بۆ چیە لەپەڕی ئەم هەموو دوکان و بازار و جادە و شۆستە سەرەکیەکانیان ڕازاندۆتەوە ئەم هەموو مەسرەفە ئەم هەموو کارەبایە ئەم هەموو کروکسەتیەکەڵ دەبێ ئەم هەموو خواردنەوەیە ئەم هەموو حەرامە توخوا سەیدنا عیسا مەسیح سەلامی خوای لەسەر بێ بۆ ڕازیە وەڵاهی ئێستا تەبەڕان لێ دەکا ئەگەر زیندوو بێتەوە ئێستا ئەگەر ببینێ وەزعەکان بەڵام لە ئاسمانەو ناهاتە خوارێ هەروەکو چۆن خەڵکیەک بە ناوی پێغەمبەری جان و بە قوربانی بم بە ناوی ئال و بەیتەوە نانە خوا و پاروی قەوی بادا و خۆی ئەسوورە خۆی ورجی خۆی پڕەکا ئەڵێ پێغەمبەرم خۆشەوە درووەکا بەڕێوەدا ناڕوە ئاواش خەڵکانێکەن دەڵێن ئێمە شوێنکەوتەی عیسا مەسیحین و بەڵام ڕاست ناکەن بەڕێوەدا ناڕۆن ڕاست ناکەن بۆیە ئێمە لەسەری ساڵدا بزانە کاتی ئاهەنگێک دەبێ بزانە بە کەڵکی تۆ دێ تۆی موسڵمان پەیوەندی بە تۆ هەیە کارەکانی ساڵی ڕابردوود پووز مەکەوە بە بەشداری کردنت لە ئاهەنگێک کە شیرچی تێدایە و پیرۆزبایی لێ یەکەین خوا کوڕی هەیە نەعوذ بیللا بۆ خۆت ماڵ وێران دەکەی ئەو جار ئەوە پانۆرامای ساڵی ڕابردوود بیری لێ بکەرەوە پرۆژەت چییە بۆ ساڵی داهاتوو